بەڵێ. لەسەر هەڵبژاردنی نیوەی یەکەم بۆ کۆنگرێسی ئەمریکا گفتوگۆی زیاتر دەکەین بە میوانداری بەڕێز دکتۆر ئێلی گۆڵد سەرۆکی دامەزراوەی گۆڵد بۆ ستراتیژی نێودەوڵەتی کە لە ڕێگەی سکایپەوە ڕاستەوخۆ لە واشنتنەوە لەگەڵمان دەبێت. دکتۆر ئێلی سڵاو، سوپاس بۆی کە ئامادەن لەگەڵمان. دەبینین کێبڕکێیەکی توند لە نێوان کۆمارییەکان و دیموکراتەکاندا هەیە. چی دەخوێنیتەوە لەو کێبڕکێیە؟ زۆر باشە لە ئێستادا ئەوەی دەردەکەوێت کە کۆمارییەکان زۆر لە پێشن و وا دەردەکەوێت کە کۆمارییەکان سەرکەوتوو دەبن ئەوان دەنگی زۆرینەیان بەدەستهێناوە ئەوەی کە دیارە کە ئەوان بەرەو سەرکەوتن دەڕۆن و ئەوان هەوڵ دەدەن زۆرترین کورسی سێناتیش بەدەست بێنن نەک تەنها ئەنجومەنی نوێنەران بۆ ئەوەی لە سێنات ئەوەی کە ئەوان دەبینن هەندێک لە ویلایەتەکان ماون و دەنگدانەکان کۆتایی ناتوە بەڵام بە شێوەیەکی دیاریکراو ئەوان دەیانەوێت دەنگەکانی زیاتر لە ئەریزۆنا و لە جۆرجیا خەریکە دەنگدانەکان کۆتایی پێدێ و یەکلایکردنەوە یاخود با بڵین ژماردنی دەنگەکان دەست پێ دەکا ئەوەی کە دەردەکەوێت ئەوە دەبینین کە دەنگدانێکی تر دەبینین و پێدەچێت کە پێمان وایە لە شەشی مانگی 12 هەڵبژاردنەکە ئەنجام دەدرێتن بێگومان. بەڵێ دکتۆر ئێلی چی ڕوودەدات ئەگەر کۆماری و دیموکراتەکان یەکسان بوون چونکە هێشتا بە ڕێژەیەکی کەم کۆماریەکان لە پێش دیموکراتەکانەوەن؟ ئەگەر لە سینات و لە ئەوان هەمان دەنگیان هەبوو ئەوە ئەوە ڕوودەدا کە جێگری سەرۆک دەبێتە ئەو کەسەی کە با بڵێن سەر بە کۆماریەکان دەبێت و دێموکراتەکان هەروەها دەنگی ئەنجومەنی نوێنەران کە زیاتر دەبێتن بۆ کۆماریەکان ئەوە ئەوان سەرکەوتو دەبن و دەنگی زیاتری ئەنجومەنی نوێنەرانیان بەدەست دەبێت ئەوان سەرپشک دەبن و هەروەها پێشڕەوی دەکەن لەوە و ئەگەر بێت و سینات بۆ دیموکراتەکان بێت و هەروەها ئەنجومەنی نوێنەران بۆ کۆمارییەکان بێ ئەوەی کە ئێستا پێشبینی دەکرێت بەو شێوەیە بێتن ئەوە ئەمریکا لەسەر ئەجێندای بایدن دەمێنێتەوە بێگومان. ئەم بەرەوپێشچوونەی کۆمارییەکان چاوەڕوانکراو بوو؟ ئەگەر بەڵێ، بۆچی؟ بێگومان ئەوە چاوەڕوانکراو بوو لەلایەن کە کۆمارییەکان سەرکەوتوو دەبن و دەنگی زۆرینەی ئەنجومەن بەکردێن لەبەر ئەوەی زۆر کێشە لە نێو ئەمریکادا هەن زۆر هۆکار هەن هەروەها لە ئاستی ناوەخۆیی خەڵک دڵخۆش نییە لەگەڵ ئەجێندای جۆ بایدن بۆیە ئێمە کێشەی زۆر دەبینین وەکو هەڵاوسانی ئابووری لە ناو ئەمریکا هەروەها بەرزبوونەوەی نرخی خۆراک و بەنزین بۆیە تێچووی ژیان بەرز بۆتەوە و چاوەڕوان دەکرا کە دیموکراتەکان دەنگەکانی خۆیان لەدەست بدەن. Question، پرسیارەکە ئەو کاتە دێتەوە کە چۆن بتوانین کێشەکان چارەسەر بکەین کە کێشەکان ناوانن وەکو قەیرانی سیاسی و قەیرانی پەروەردە لە ناو ئەمریکا کێشەکان و هەروە کێشەی لەباربردن لە ناو ئەمریکا ئێستا ئەوانن کە کاریگەریان هەبووە لەسەر ئەنجامی دەنگدانەکان. هەروەها ئەوە بۆیە ئەو گۆڕانکارییەمان بینی لە نێو ئەنجومەنی نوێنەران لە سێنات جیاوازە لە سێنات ئەوەی کە دەیبینین گروپێکی کەمی کورسیەکان کە بۆ ئەوەیە دووبارە دەنگدانیان لەسەر بکرێتەوە لەبەر ئەوەی سێنەتەکان سەد سێنەتی لێە سەد نوێنەری لێە بەڵێ وەکو ئەنجامێک بۆ ئەوە بینیمان کە بەڵێ. وەکو ئەنجامی ئەوە بینیمان کە ژمارەیەکی کەمتری گۆڕانکاری لوودەدا لۆ ئەوانەی کە زۆرترین کورسی بەدەست دێن و بەڵێ زۆر لێکتری کەواتە نزیکن. دکتۆر ئێلی. گۆڕانکاری لە باڵانسی دەنگەکاندا دەتوانین بڵێین کابینەکەی بایدن شکستی هێناوە؟ زۆر باشە نازانم ئەگەر بلین کە با بلین بایدن شکستی هێناوە یاخود ئەنجومەنی بایدن و ئیدارەی بایدن شکستی هێنا، بەڵام ئەوان شکستیان هێنا لەوەی کە لە داهاتوودا با بڵێین ئەجێنداکە بەرەو پێشتر بن و کێشەکان چارەسەر بکەن، لەبەر ئەوە بوو کە ڕوویدا لە ئەنجومەنی نوێنەران و دەنگێکی زیاتر بۆ کۆمارییەکان بوو. لە کاتێکدا کۆمارییەکان ژمارەیەکی زۆریان بەدەستهێناوە لە ئەنجومەنی نوێنەران، دەبینین کە هەڵبژاردنەکان خەڵکی وەکو ئەوە کەسانی کە دەچنە سێنات و دەبنە سێنات کە وەکو پێش سەرۆکی دیموکراتەکانن لەو هەڵبژاردنەدا دەنگدانەکان ئێستا تەنها ئەوان 55 ی کورسەکانیان بەدەستهێناوە لە ئێستادا. بەڵێ بەڵێ. ئەمە شێوازی وڵاتەکە و کە ژمارەیەکی زۆری خەڵکی لەگەڵ بن و بۆیە ئێستا ژمارەیەکی کەم دەنگی دراوە. بەڵێ دکتۆر ئێڵی ئەم هەڵبژاردنە چ کاریگەرێکی دەبێت بەسەر سیاسەتی دەرەوەی وڵاتەدا؟ زۆر باش ئەگەر ئەگەر کۆماریەکان سێناتیش ببەنەوە ئەوە کارگەرێکی زۆر گەورەی دەبێتن لەسەر سیاسەتی دەرەوەی ئەمریکا لەبەرەوەی ئەوانەی کە کۆنگرێسن ئەوانە کە ئەنجومەنی نوێنەرانن کە بڕیار لە fund و پارە دەدەن بۆ وڵاتەکانی دیکە بۆیە ئەوان زیاتر سیاسەتی دەرەوەی ئەمریکا دیاری دەکەن بەڵام کۆنگرێس ئەوەیە کە fund ەکان، کە هاوکارییەکان و پاڵپشتی بڕیارەکانی سیاسەتی دەرەوە دەکات. ئەوەی کە دەبینین ئێستا دەگوزەرێت لە ئیراندا ئەوەیە کە دەبێت زۆر قوڕس دەبێتن بۆ بایدن ئەگەر بێت و ئەوان بەنەوە بە تایبەتی لەبارەی چەکی ئەتۆمی بۆ ئەوەی چونکە کۆماریەکان حەز ناکەن هیچ جۆرە پەیوەندیەکیان هەبێت لەگەڵ هەر جۆرە ڕژێمێکی وەکو ئێران بێگومان. بەڵێ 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 دکتۆر ئێلی گۆڵد سەرۆکی دامەزراوەی گۆڵد بۆ ستراتیژی نێودەوڵەتی گەلێک سوپاس.